دژایت ظلم مستم اما لپیام هم پیغمبرانه اے۔ پیغمبري خو محمد علي صلوات و سلام. اگر بيويسته به شان رفاهيته وګره به شان جاني کي خوشاب وګره. خو خلقي مكه او ابو جهل وګوركان مكهاتن بيانوت. او ته ننته مبس تي شي لپیام. اگر مبس تي اويا دولمه من بكاكه هل يساور او کين دولمه ترين کسي قومه. اغر مبستي اويا ده هابي فرمو فرمود صلاتي همو من بالا دستي تو به تو پنجناكين به او برام تهران سلام هاتو بوي ظلم مستمره يعني او ظلمي امانه ايكن او خالكاو تشو السنه او, أو خالكيان كردو بكويله هاتوا امده يله ان يعني شاء موسى عليه السلام اگر برام بر فرعون نوساي خله مالي فرعون او كوري فرعون مالي لكوشكي فرعون او ئەم سێشەی بۆچی ئەکرد بە تووشی خۆیەوە کە وڵات بەجێ بێڵێ بچێتە لە لای شوعایی وولچ چەند ساڵ بێنێتەوە دوایی بێتەوە شوانی بکات و بەڵام ئەمە پەیاممی پێغەمەران بریتە لە ڕوووبڕرببوونەوەی ستم گەیاندنی حق گەیاندنی ئەو پەیامیکە خۆی گەوران نردووێتی و پێویستە بگا بە شەرێت. بۆیە پەیامی سرەکی ئەم چیرەکە قآیانە ئەوەی کە ئێمە تێبگەین هەتا ڕۆژی دوایی. ژیان بریتێە لە ململلەی نێوان حەق و باپل. پێویستە ئمە هەمیشە لە بەرەی حەق بین، دژ بە، ناحەقی و دشت بە ستەم ڕاوەستین.